بەڵام ئەوەی جێی نیگەرانی هاوڵاتیانە هەندێک لەو شوێنانە وەک پێویست ڕێزیان لێ ناگیرێت و بۆی جوێنەدانی هەندێک لەو کەسانی سەردانی ئەو شوێنان دەکەن خۆڵ و خاشاکێکی زۆر لە باخچە گشتیەکان بەدی دەکرێن و تەنانەت کەرەستە و کەلوپەلەکانی ئەو باخچانەش دەبنە قوربانی سەردانیکەرانی باخچەکان. دروستکردنی باخچە و شوێنی حوانەوەی هاوڵاتیان لە ئەولەویەتی کارەکانی ئیداریی پارێزگای کەرکووک بووە و لەو بوارەدا چەندین باخچە لە پارێزگاکەدا دروست کراوە. نمونەش دروستکردنی باخچەیەکی گەورەیە لە گەڕەشی شوێنەوەی شاری کەرکووک کە وەک لە وێنەکاندا دەردەکەوێت کارەکانی ئێشا تەواو نەکراوە. بەڵام لەلایەن بەشێک لە هاوڵاتیانەوە کە بە مەبەستی خواردنەوەی مەی یان بە هۆکاری دیکە ڕوو لەو شوێنە دەکەن پاکوخاوێنی باخچەکە ڕاناگیرێت و دوای خۆیان پیسی و خاشەشێکی زۆر بەجێ دەهێڵن. کوو گەنجێکی ئەم گەڕەکە زۆر نیگەرانم لەو بارەی لە بەرەوەی هەنێ کەسێ دێت ئەلێرە خواتەوە ئەخواتەوە پاژماوە فڕێدا ئەو یاریانە ئاشکێنیە. بەڕاستی من زۆر نیگەرانم و هەروەها داواکاریەکی تریشمە هیوادارم بگاتە لایەنی پەیوەندیدار نەبوونی تەنەگەی خۆڵە کەوا زۆر پێویستە. تەنەگەی خۆڵ نییە، کابرا شتێکی بەدەستەوە نازانێ لەکوێ فڕێبات. ئەمە کێشەیەکە و نەبوونی ئاوە کەوا ئەم دارانە پێویستیان بە ئاودانێ من خۆم وەکو گەنجێکی ئەم گەڕەکە چەند جار خۆم دێم خۆم دارەکان ئاوەدەم. یعنی پێویستی بە باخەوانە، پێویستە نیە کە مکوڕی هیوادارم لایەنی پەیوەندیدار جوێی لێمان بێت و ئەم کێشانەمان بۆ حەل بکات. وێڕای بەزیێشتنی پیسی و خاشەشێکی زۆر هاوکات کەلوپەلەکانی باخچەکەش دەبنە قوربانی دەستی ئەو کەسانەی کە مەبەستی خواردنەوەی مەی ڕوو لە باخچەکە دەکەن. پیسیەکەی زۆرە، دەبێ ئێرە پاکو خاوێن بێ دکتۆر نەجمەدین بۆەوە کردێتی خەڵک لە ناوی مندار بەرێ و سا بگەڕێ و بۆ کەیف خۆشی مندار و بۆ خۆی ئێواران ئەسران خەڵک بێ بۆ خۆی لە ناوی دانشێ نەکبێن لە ناوی ئاراق بخۆنەوە و تشتەکان بشچێن و وەڵاهی ئەوانە جوان نییە. دەستخۆشیان لێکم بۆ کردنەوەی ئەم باخسێ سەرەتا دوایش خزمەت کەم کراوە دیارە پێوەی پیسی زۆر لێەوە. یعنی بەڕاستی پاکردنەوە لە هەردوو لاوە ئەوانەی کەوا دێنێ ئێرە پاکی ئێرە وا دیارە ڕای ناگرن، پیسەکە هەمووی فڕانداوەتە ئەو ناوە و دیارە خزمەتی ناکەن و ئەوانەی بۆ ئێرەش دانراون دیارە خزمەتی ناکەن بە هیچ شێوەیەک. وڵای داوایان لێکم کە نێن ئێرە، یعنی جوانی ئێرە تێک نەدەن، بزنە شوێنی دیکە بخۆنەوە لەو باشتر ئێرە شوێنێکی عایلەیە، شوێنەکە بۆ مناڵ بۆ گەنجان بۆ عایلە توانێت بێتە ئێرە کاتێک خۆش بەسەر بەریا سەعاتێ دوان لێرە بیباتە سەر و بگەڕێتەوە. یعنی شوێنی ئەوە نیە بێن لێرە بخۆنەوە. کەسی کە دێم ئادەم بەرمیلی بۆ دانەنراوە، هیچ شتێکی بۆ دانەنراوە، پێویستە علاقە لەگە خۆتا بێنی پیسەکە بکەیتە ناوی لەگە خۆتا بێتەوە لای ماڵ خۆت بکەیتە بەرمیل زباڵە و فڕێدی لەم ناوە فڕێ نەدەیت و بۆ جاری کە بتوانی بیتەوە لێیدا بنیشتیت. تۆ وەکو هاوڵاتی خۆتەوەت کردووە؟ بەڵێ، ئەو تا من لایلۆنم هێناوە شتەکانەکەمە ناوی پاژماوەکە دوایش لەگە خۆمای بەمەوە فڕێدم بۆ جاریکە هاتمەوە جێیەکە پاک بێ و خەڵکی تر ڕووی تێکرد پاک بێت. لێپرسراوی لقی کەرکووکی کۆمەڵەی کوردستانێکی سەوزیش پێویستی دەزانێت لایەنی پەیوەندیدار ئاوری زیدی لەو باخچە و شوێنە گشتیانە بداتەوە کە وەک پێویست گرنگییان پێنەدراوە و ئاماژەی بوو ئەوەش کرد بە زیێشتنی خاشاک و پیسیکارێکی ناشارستانیە. تاوانەکە دەدەینەوە سەر هەموو ڕێکخراوەکانی کەوا لەسەر ژینگە کار دەکەن. بەتایبەتی ئێمە خۆم ئەم کۆمەڵی کوردستانی سەوز تاوانباری لەم بابەتە چونکە کاری زیدیمان نەکردووە و لە حکومەتیش تاوانبارە، چونکە بۆ هەموو باخچە و شوێنە گشتیەکان ستافێکی دانەمەزراندووە لە باخەوان و لە چاودێر و لە باشێوەیەکە هەموو بەیەکەوە کار بکەن. بەڕاستی ئەلەم باخچە ئێستا ئێمە هاتنێتە ئەم باخچە گشتیە تا ئێست کەسێک بێمێنی و تۆ بۆ هاتوو نەچیەکەن چیناکەن چاودێرێکی نییە، خزمەت گوزاری نییە. دەبێ ئەم جاکانە منگلەیەکە فرێدەمە سەر هاوڵاتی، ئەگەر هاوڵاتیانێک هاتی بێتن بۆ کاتێک بەسەر بەرن لێرە بە خاوێنی ڕایان نەگرێتەوە، چونکە کۆمەڵێ پاژماوەی خواردن و خواردنەوە و بە هەموو جۆرەکانی و پاژماوەی مێشی زۆر تێیە. یعنی بەڕاستی ئەو کەسانی کە دێن مەشروب بە خۆن و لێرە، یعنی پاژماوەیەکی خراپ بەجێ هەڵن لێرە. ئەو پاژماوانەش هیچی هەمووی لە زەوی ئەمینێت بۆ ماوەی 400 ساڵ 500 ساڵ ئەم جاکان ئەگەر لەگەڵ خاکیا بتوێت و هەمووشی ژاهرن. باخچە و نەمام و سەوزایی وێڕای ئەوەی دەبنە هۆکار بۆ بوونی ژینگەیەکی تەندروست هاوکات سیمایەکی جوانیش بە شار دەبەخشن. بەڵام ڕێزنەگرتن لە باخچە و نەمام و شوێنە گشتیەکان دەبنەوەی شێواندنی ژینگە و ناشرینکردنی سیمای شار. کارۆ محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. مرەرە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بۆ قسەکردن لەسەر قەیرانی موچە بچێتە پەرلەمان، بەڵام پەرلەمانتاران ناتوانن